گەورەی دڵی دایک و ئەو سۆز و میهرەبانیە گەورەی کە تایەتی بەرامبەر کۆرپەکانی ڕەنگە هیچ نووسەرێک تا ئێستا نەیتوانی بێت حەق و مافی خۆی پێ بدات و هیچ شاعیرێک نەیتوانی بێت لە پارچە هۆنراوەیەکە ئەوەی کە مافێتی یان لێی نزیک بێتەوە. ڕەنگە ئەگەر بڵێن نزیک بوونەوەیەک هەیە ئەو پارچە هۆنراوەی ئیبراهیم منذیر بێت، شاعری لوبنانی کە باسی گەورەیی دڵی دایکە کات، باسی ڕەحمەتێکە کات کە لە دوای نەمانی شێر بەردەوامە. هەڵێت أغرى امرؤ يوما غلاما جاهلا بنقوده حتى ينال به الوطر. شیرۆکێکی خەیاڵیمان بۆ دروست دەکات. هەڵێت ڕۆژێک کەسێک گەنجێکی کاڵفام و نەزانی هەڵخەڵەتان بە پارەکانی هەتاکو ئەوەی کە مەبەستێتی لێ بێنێتە جێ. قال ائتني بفؤاد أمك يا فتى ولك الدراهم والجواهر والدر. وتی دڵی دایکتم بۆ بێنە ئەی گەنجەکە، ئیتر بۆ تۆ هەیە پارە و سەرۆت و سامان و دڕ و جەواهر و گەوهەر. فمضى وأغرز خنجرا في صدرها والقلب أخرجه وعاد على الأثر. الله ڕۆشت و خەنجەرێکی دەرهێنا کردی بەسکی سنگی دایکە، دڵەکەی دەرکرد و گەڕایەوە بۆ ئەوەی کە پارەکەی دەستکەوێت. لكنه من فرط سرعته هوى فتدحرج القلب المعذب إذ عثر. بەڵام لەبەر خێرای ڕۆشتنی، لەبەر هەڵپەی ماڵ و سەروەتەکەی دەستی کەوێت، ئەلەو کاتا بە خێرایە ڕۆشت گەنج کەوت و دڵەکەیش کەوتە سەر زەوی. ئەو دڵە دەرهێنراوە، ئەو دڵە پڕ حەسرەت و ئازارە. ناداه قلب الأم وهو معفر ولدي حبيبي هل أصابك من ضرر. لەو کاتا دڵی دایک بانگێک کات کە هەتۆ تەپ و تۆزاوی و خۆڵاوی بووە، ئەڵێت کوڕەکەم، ئەی خۆشەویستەکەم، ئایا هیچ زیانێکت بەرکەوتووە؟ فكأن هذا الصوت رغم حنوه غضب السماء على الغلام قد انهمر. ئەڵێ ئەو سەوتە، ئەو دەنگە سەرەڕای ئەو نەرمونیانی و حەنان و سۆزەی کە بە سەوتێکی زۆر نەرم بانگی کردو، وەک ئەوەی تووڕەبوونی ئاسمان بێت، سزای ئاسمان بێت، داباری بێ بەسەرم گەنجە. وراء فظيع جناية لم يأتيها أحد سواه منذ تاريخ البشر. ئەڵێ جینایەت و تاوانێکی وا ناقۆڵا و گەورە و نالەباری بینیوە کە هیچ کەسێک بێجگە لە ئەم لە مێژووی مرۆڤایەتی هەشتیوە ناکات. وارتد نحو القلب يغسله بما فاضت به عيناه من سيل العبر. ئەڵێ ئاوردایە بۆ لای دڵەکە، ئەی شۆرت بەوەی کە چاوی پێی ئەبەخشی لە شەپۆل و لافاوی فرمێسک، ئەتە بە فرمێسکەکانی دڵەکەی ئەشۆرد و پاکیە کردەوە لەو تەپ و تۆز و خۆڵی کە لێی نیشتووە. ويقول يا قلب انتقم مني ولا تغفر فإن جريمتي لا تغتفر. کوڕە گەنجەکەی وت ئەی دڵەکە، تۆڵەی خۆتم لێ بکەرەوە، هەرگیز لێم خۆش مەبە، چونکە تاوان و جەریمە و جوڕمەکەی من شتێک نییە کە لێ خۆشبوونی بەرامبەر هەبێت و شتێک بێ لێی خۆش بێت. واستل خنجره ليطعن صدره طعنا سيبقى عبرة لمن اعتبر. خەنجەرەکەی دەرکرد کوڕەکە بۆەوەی کە بیکا بە سنگی خۆیە بە شێوازێک کە تاوەکو بێتە پند بۆ کەسێک کە پند وەرگرێت. ئەلەو کاتا ناداه قلب الأم كف يدا ولا تذبح فؤادي مرتين على الأثر. دڵی دایکەکە بانگی کرد، تی دەستت بگرەوە بەسە، دوو جار دڵم مەکوژە و مەیبڕە لە هەمان شوێن. لەو ڕاستی دڵی دایک زۆر لەوە گەورەترە. هیوادارم بێتە پندێک بۆ کەسانی کە دایکیان ماوە خراپن بەرامبەری، بە ئەوانیشی کە دایکیان نەماوە، خوای پەروەردگار سوبحانە وتەعالا لە بەهەشتا بە یەکەوە هەمومان کۆ بکاتەوە و داوای لێ خۆشبوونیان بۆ بکەن و چاکیان بۆ بکەن. چاکبوونی ئەوان چاکیە بەرامبەر دایک و باوکیانەکەن، ئەوانش کە دایک و باوکیان ماوە توخوا دڵیان مەیەشێنن.